ئەمڕۆ لە هۆڵی ئۆسکاری شارۆچکەی کەلاری ناوەندی ئیداری کرمیان گروپی کۆمپانیاکانی قەیوان خەڵات و هاوکاری بەسەر 140 منداڵی خێزانی پێشمەگە شەهیدەکانی دەستی تیرۆریستانی ڕێکخراوی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش دابەش کرد. گروپی کۆمپانیاکانی قەیوان دیارەمە یەکەمکاری نییە پێشتر لە چەندین هەڵمەتی هاوکاریکردنی پێشمەرگە قارەمانەکان و کەسوکاری شەیدانە پێشنگ بووە. لە هەڵمەتی ڕەنجی شەیدان ئێمە و گروپی کۆمپانیەکانی قەیوان پێشنگ بووین لە خزمەتکردنی گەنجان و بە ئەرکێکی خۆشماندانەوە. کەسوکاری شەیدان خۆشحاڵن لە ئاوڕلێدانەوەیان. هاوکات بەرپرسێکی سەر بە وەزارەتی شەهیدان و ئەنفاکراوانی حکوومەتی هەرێمی کوردستان لە دەڤەری گەرمیان ئاشکرای دەکا کە وەزارەتەکەیان و بەڕێوەبەرایەتیەکەیان بەرنامە و پلانی تایبەتیانەیە بۆ خزمەتکردن بە کەسوکاری سەربەرزی شەهیدان. وەڵای ئێمە پێمان خۆشە ئامۆژگاری ماڵا شەهید و پێشوەرگە و کەسوکاری ئەنفال و تەقیر و کەمەندا بکەن. من کوڕەکەم شەهیدە و پیاوەکەشم شەهیدە. هەل لەم سەڕانە پیاوەکەم زووتر شەهید بووە. کوڕەکەم لەم شەڕا شەهید بووە، ئەم کوڕەی بۆ جێماوە. سپاسیانەکەم. هیوادارم هەروە نمونەیان زیاد بێ بۆ گەرمیان و بۆ مناڵی کەسوکاری شەهیدان. ئەومانە گەرەکە لە حکومت بۆک ئەو مناڵە شەیدانەی کە دەجێ هێشتا لە دوای خۆیوە. بۆ کەسوکارە شەیدانە بەس تەنێ بە براکەی من. بۆ هەموو کەسێکی شەیدمان زۆر زۆر هەیە لەم کورسانە. هیوادارم چاوان بۆ مناڵانە بکەوێت، بە مناڵی شەیدەکان بکەوێت. ئەوە ڕاستی بێ لە هەمووتان ڕوون ئاشکرایە کە حکومەتی هەرێمی کورسان بەرنامە داڕاژی بۆ کراوەکەوە سەربەرزی شەیدانی دەستی داعش یا خانوو یا شوقا یا پارچە زەویکیان پێ بدرێ ئەوش بە ئارزومەندی خۆیان دەبێ. ئەوە ئەبێ ئاماژش بۆ بدەین تاوەکو ئێستا چەند ڕێکخراوێک داوای ئەوەی کردووە کە هاوکاری بکرێ، ئێستا لە هەماهەنگین بۆ ئەوەی کەوا بەرنامە ڕێژی بکەین بۆ ئەوەی هاوکاری سەرجەم شەیدانی دەستی داعش بکرێت لە سنووری بەڕێوە هەرچیەک بۆ کەسوکاری سەربەزی شەهیدان بکرێ هێشتا کەمە، چونکە هیچ شتێک لە گیان پیرۆسر نییە. ئەوان بەخشیوانەتە ئازادی کوردستان. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.